بەڕاستی لە نێوان ژن و مێردا خۆشەویستی ڕاستەقینە بنچینە و ئەساسی بەختەوەری ماڵە. هەر ژن و مێردێک خۆشەویستی لە نێوانیاندا هەبوو بەختەوەرن، بە پێچەوانەوە بەدبەختن، چونکە خوای گەورە دەفەرمێ وجعل بینکم مودة ورحمە. ئێمە لە نێوان ژن و مێردا خۆشەویستیمان دروست کردووە لەگەڵ ڕەحمە. هەر کاتێ خۆشەویستی و ڕەحم لە نێوان ژن و مێردا نەما، هەم بە دڵ و هەم بە قسە و هەم بە کردەوە خۆشەویستی و ڕەحم و بەزەیی لە نێوانیاندا نەبوو، ئەو ژن و مێردە ژن و مێردێکی سەرکەوتوو نین، بەڵکو ژیانیان پڕە لە کێشە و مەشاکیل و ناخۆشی و ناڕەحەتی. کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی خەدیجە دەکات دەفەرمێ قد رزقت حبها، لە صحیح مسلم دایە، خوای گەورە خۆشەویستی خەدیجەی بە من بەخشیوە، ڕەزا و ڕەحمەتی خوای بێت، لە کاتێکا وەفاتی کردبوو لە ناو گۆڕدا بوو هەر خۆشی دەویست. و کاتێکیش کە پرسیار لە پێغەمبەری خوا کرێ صلی الله علیه وسلم لە حەدیسەکەی بوخاریدا ئەی الناس احب الیک قال عائشە، کێت لە هەموو کەسێک خۆشترەوێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ فەرمووی عائشە. شەرمی نەکرد، پێی عەیب نەبوو. کاتێک کە تۆ ئەگەر پێت خۆشە لە ماڵەوە بەختەوەر بی، ژیانت خۆش بێ، پێویستە خێزانی خۆت خۆش بوێ، خێزانت تۆی خۆش بوێ، پێویستە خۆشەویستی بۆ یەکتری دەربڕن. بەڵام لای خەڵکە زۆر نا، لە نێوان خۆتانە، چونکە هەیە لە ناو خەڵکە پۆز لێدەن، ئەڵێ ئەم پیاو ژنە موو بە بەینیان ناچێ، بەڵام حەبلیش بە بەینیان ناچێ، بەس تەنها دەیانەوێت خەفەت بە خەڵکی بدەن. ئەوە نا، جاری وای نەفەسیش لیانەدا، چاو لیانەدا، ئەو کاتە هەر لە یەک جیا دەبنەوە، دەبنە دوژمنی یەک. بەڵام هەر ژن و پیاوێک خۆشەویستی لە نێوانیانە نەبوو، خۆشەویستی ڕاستەقینە بە دڵ و بە قسە و بە کردەوە، وەڵی خۆشببختی و بەختەوەری ڕوو لەو خێزانە ناکات. ڕاستیەکەی بیزانین، وەڵڵاهی سوێن دەخۆم، زۆربەی ژن و مێردەکان لە نیوە بەرەو ژوور، لە نیوە بەرەو ژوور، وەڵڵاهی تەنها دوو شت بەستیانێتەوە، خۆشەویستی نییە، تەنها مناڵە لەگەڵ عەیبە و حەیاچوون. ئەم دوو شتە نەبێ زۆربەی ژن و مێردەکان لێک جیا دەبنەوە، چونکە پیاوەکە دەڵێ لەبەر مناڵەکان نەبێ تەڵاق دەدەم، ژنەکە دەڵێ لەبەر مناڵە بێ لای تۆ دانانیشم، یا لەبەر حەیاچوون، عەیبە تازە ئێمە تەمەنێکمان لێ لە یەک جیا ببینەوە. کەواتە ئەگەر لەبەر مناڵ و عەیبە ژن و مێردێک بە یەکەوە مانەوە نەک لەبەر خۆشەویستی ڕاستەقینە، بێگومان ژیانیان پڕە لە ناخۆشی و ناڕەحەتی و خەم و خەفەت. بۆیە خۆشەویستی نێوان ژن و مێرد بنچینە و ئەساسی بەختەوەری خێزانە.